بینەرانی خۆشەویستی کەناڵی سلێمانی ئەم کاتتان باش. من بێریڤان حەمیدم، ئێواری سلێمانیتان پێشکەشەکەم. ئێواری سلێمانی بەرنامەیەکی هەمەڕەنگە و لە چەند بابەتێکی کولتوری و تەندروستی و کۆمەڵایەتی و سەرجەم بابەتەکانی بابەتە هەنووکەیەکانی ناخۆی کوردستان و دەرەوەی کوردستان خۆی دەبینێتەوە. بەڵام دەمەوێت ئەوە بڵێم کەوە سەرجەم ئەو بەرنامانەی من پێشکەشی دەکەم با هاوکاری ئەنجومەنی دەوروبەری سلێمانی ڕێکخراوی یەکێتی ئافرەتانی کوردستانە. وتێیدا باس لەو بابەتانە دەکەین کەوە پێیوەستن بە پرسی ئافرەتان لە کۆمەڵگەی کوردیدا. هەر بۆ یەوکو یەکەم بەرنامە پێمان باش بوو کەوە میوانداری خاتوو ناسکە سعید بکەین، ئەندامی مەکتەبی سکرتارەتی یەکێتی ئافرەتانی کوردستان، تاکو گفتوگوێ بکەین لەسەر کاری ڕێکخراوی بۆ بەرەو پێشچوونی کەیسی ئافرەتان. خاتوو ناسکە بەخێربێ، فەرموو سڵای خۆ بگەێنە. زۆر سپاس لاو لە ئێوە لە بینەرانی ئازیزی ئەم بەرنامەیە بێت، دەستان خۆش بێت. بژی گیان بەخێر بێ سەرچاو. خاتوو ناسکە، باسێک لە ڕێکخراوی یەکێتی ئافرەتانی کوردستانم بۆ بکە. لە ساڵی چەندە دامەزراوە ئینتیمای ڕێکخراوی یەکێتی ئافرەتان چییە و ئێوە بەرەو چی هەوڵێن و کار دەکەن؟ بەڵێ، یەکێتی ئافرەتانی کوردستان لە ساڵی 52 لەسەر ڕاستپادی بارزانی نەمرد دامەزراوە. بێگومان ئەو بابەتە زەروری و ئەو پرسە زەروریاتی ئەو کاتە هەبووە بۆ تە هۆکارێک بۆی کە یەکێتی ئافرەتانی کوردستان دابمەزرێت. ئەمەش لە بە ئامانجیەوەی کە ئافرەت دەتوانێت چیت لە ناو کای سیاسیدا کاری خۆی بکا، بەڵام لە هەمان کاتیشدا بتوانێت کۆکەرەوەی هەموو ئەو بابەتانە بێ لە چوارچێوەی پرسە کۆمەڵایەتەکاندا خۆی ببینێتەوە، کەواتە گرێدراوی هەردوو هەم خەباتی سیاسی بوو هەم خەباتی کۆمەڵایەتی بۆ مانایە بووە. بەڵام ئەم ڕێکخراوە تەنها لەبەرەوەی کە لەو کاتەدا هەلومەرجی سیاسی زیاتر باوڵین باڵادەست بووە، ئەمە زیاتر وای کردووە ئەو ئافرەتانەی کە لە ناو یەکێتی ئافرەتان کار دەکەن، بەڵام لە هەمان کاتە لە ناو چوارچێوەی بزوتنەوەی ڕزگاری خوازی کوردستانیشدا کاریان کردووە. و بۆیە دەبینی هەتاوکو ئێستاش ئەم ڕێکخراوە لە هەردوو بوار هەم لە پرسە نیشتیمانەکان کاری خۆی دەکات، هەم لە پرسە ئەو پرسانی ڕاستەخۆ پەیوەستە بە ئافرەتان کاری خۆی دەکات. وە لە ئێستاشدا پێداگیری دەکات لەسەر چەسپاندنی پرسی یەکسانی لە کۆمەڵگەدا. لە یەکێتی ئافرەتان لە هەردوو قۆناغدا، لە قۆناغی پێش راپەڕین جیاوازترێکە لە قۆناغی دوای راپەڕی، وەکە ئاماژەم پێکرد ئەو هەلومەرجی ئەو کاتەوەی خواستەکە ئەو ڕێکخراوە زیاتر لەو بوارانەدا کار بکە کە زیاتر بابەتێکی نیشتیمانی بۆ لە چوارچێوەی بابەتە نیشتیمانەکاندا خۆی بینیوێتەوە. بەڵام لە هەمان کاتیشدا لە ڕووکاری ڕێکخراوەیەوە دانەبراوە، بۆیە دەبینی هەموو ئەو شەپۆلە فیمینیزمانەی کە دروست بوو لەسەر ئاستی جیهاندا لە چوارچێوەی کاری ڕێکخراوی یەکێتی ئافرەتاندا خۆی بینیوێتەوە. بۆ نمونە لەوانە کارکردنە لەسەر مەسلەی ڕاگەیاندن دەبینی لەگەڵ دامەزراندنی ئەم ڕێکخراوەدا لەگەڵ هەموو کۆنگرەکاندا خاونی ڕاگەیاندنی تایبەت بۆ خۆی هەبووە. ئیتر ئایا گۆڤار بووبێ یان ڕۆژنامە بووبێ هەی بۆ، بەڵام زیاتر بابڵێن گرنگی داوە بە گۆڤار لە هەموو قۆناغەکاندا لە ڕووی ڕاگەیاندنەوە کاری کردو، چونکە پێی وا بووە کە ئەبێت ئەو بابەتەی کە ڕاستەخۆ پێیوەستە بە ژیانی ئافرەت و بە خێزان و بە کۆمەڵگە ئەبێ پێیان منبەرێک هەبێ بۆ گەیاندنی ئەو دەنگەوە. دواجار ئەو بابەتانەی کە ڕاستەخۆ پێیوەستە بە مەسلە هۆشیاری کۆمەڵایەتیان خێزانیان بە گشتگیریکردنی پرسی ئافرەت لە کۆمەڵگەدا پێویستی بەوە هەبووە کە ئەبێ ڕایەڵێک هەبێ لە نێوان ئەو ئافرەتە چالاکوانە نیگە و کاتە کاری کردووە لەگەڵ کۆمەڵگەدا پێکەوە گریان بدا. بۆیە لە هەموو قۆناغەکان لە پێش راپەڕی دایکێتی ئافرەتان خاوەنی ڕاگەیاندنی خۆی بووە. باشە لە دوای بابڵێن کە راپەڕین دروست بوو ئەمە قۆناغێکی نوێی هاتە پێشەوە بۆ و شێوازەی کە بابڵێن ئەو ئازادێکە لە هەرێمی کوردستاندا بەرپا بۆ هۆی زەمینەیەک ڕەخساکە چەندین ڕێکخراوی کۆمەڵگەی مەدەنی دروست ببێ. بەڵام یەکێتی ئافرەتان وەکو ڕێکخراوی دایک دووبارە جارێکی دروکو یەکەم ڕێکخراو توانی خۆی لەگەڵ ئەو بارودۆخە نوێی کە لە دوای راپەڕین دروست بوو بتوانە سەر لە نوێ هەیکەلیەت و بابڵێن پرەنسیپێکی تازە دابنێ بۆ ئەم ڕێکخراوە. بۆیە دەبینین دووبارە جارێکی تر بە میکانیزمێکی نوێ خۆ گونجاندنی لەگەڵ کۆمەڵگە و عەقڵیەتی بابڵێن تاکەکانی کۆمەڵگەی کوردی یەکێتی ئافرەتان دەستی کردەوە بە کاروبارەکانی خۆی. و ئێستاشکەوە لە کۆنگری هەشتا کە بەڵێن ساڵی 2008مین کۆنگری خۆی ئەنجامدا، ئەم لێ ئێستادا بە تەواوەتی بابڵێن بناغی کارکردنی ئەم ڕێکخراوە بە مۆدلێکی نوێیە تەواوی هەموو ئەو پرسە هەنووکیانی کە ڕاستەخۆ پێیوەستە بە مەسلەی هەمخێزان کۆمەڵگە پرسی نیشتیمانی هەمووی لە چوارچێوەی یەکێتی ئافرەتاندا کۆبووەتەوە. بەتایبەتی ئەوەی کە زەرورە ئافرەتی کورد دەبێت لێ ئێستادا لە چ قۆناغێکدا بێ، ئایا تەنها ئەوەی زەرورە
هەتا ئەوی مافەکانی خۆی بکە ئەم بابەتە چۆتە پێشەوە واتا ئەگەر ئەو گۆشە نیگای کە پێشووتر هەی بۆ یەکێتی ئافرەت یان ما بڵێن تەواوی ئافرەتانی چالاکوانی هەرمی کوردستان هەیان بۆ کە دەبێت تەنها داوای کۆمەڵە مافی سەرەتایی بکرێ بەڵام ئێستادا چۆتە قۆناغێکی ترەوە بۆیە بینی ئافرەتان ئێستا لە ناو ناوەندەکانی بڕیاردان ڕۆڵێکی باشیان هەیە و هەروەها چۆنی ڕۆی ئەکتیڤیان هەیە لە ناو چالاکیە سیاسیەکاندا ئەبینی لە پەرلەماندا لە ناو حکوومەتدا لە تەواوی هەموو ناوەندانی کە ڕاستەوخۆ دەبێت ئافرەت دەنگی هەبێ و بەشزابێ لە دانان و بەرنامە و پلانی استراتیژی ئەو دەستگای ئەو ناوەندانە ئافرەتان ڕۆڵیان هەبوو بۆیە لە هەموو ئەمانە دایکێتی ئافرەتان هەمیشە بە پاکێج و بە بەرنامەی خۆی بەشداری کردووە تەنها ڕۆڵێکی لاوەکی نەبووە بە پێچەوان و یعنی دەبینی لەگەڵ هەموو کابینێکی نوێی حکوومەت دەم پاکێجێکی خۆی هەبوو و ویستێتی ئەو دەنگی کە بەڕاستی نوێنەرایەتی ئافرەتانی کوردستان دەکات بیگەێنێتە لایانی پەیوەندیدار بۆەوەی کە لە دوجاریش لە ڕووی دامەزراندیان با بڵێن پێکهێنانی هەموو کابینێکی حکوومەت یەکێتی ئافرەتان بتوانێت هەموو ئەو ئافرەتانی کە ڕۆڵێکی کارانیان با بڵێن کە چالاک نەبووە جیاوازەکان ئەوانش بتوانن ڕۆڵی خۆیان هەبێت تەنها ڕۆڵێکی لاوەکی نەبێ بۆ یەکێتی ئافرەتان بەڕاستی کە باسم کرد ئێستا تەمەنی 69 ساڵە ئەم ڕێکخراوە بکۆمە لە ئەزموونی جیاوازاتی ئەپەڕیوە هەموو ئەزموونانە ڕۆژ بە ڕۆژ وای کردووە کە ئەم ڕێکخراوە بەرەو دامەزراوەیی بڕوا هەنگاو بە هەنگاو بچێتە پێشەوە وە گوتم ئەو تەنسیق و ئەو پەیوەندیانەی کە هەشتی بووە لەگەڵ ڕێکخراوەکانی هاوشێوەی وەکو خۆی کە کارەکەن لە بواری ئافرەتاندا و دروستکردنی تۆڕی هاوبەشی ڕێکخراوەکانی ئافرەتانی هەرێمی کوردستان ئەمانەش هەموو ئەو دەستکەوتانە کە بەڕاستی یەکێتی ئافرەتانی شارازی پێوە لەگەڵ چکە ڕۆڵی هەبووە لە دامەزراندن و برەودان و فراوانکردنی ئەو کارانە بۆیە مەسەلەی پرسی ئافرەت پرسێک نێت تایبەت بێت تەنها لە چوارچێوەی کاری ڕێکخراوەییدا بەڵام یەکێتی ئافرەتان وەکو ڕێکخراوێکی دای هەمیشە خۆی با بەرپرسیارەتی یەکەم زانیەوە و توانی شوێتی ئەو بەرپرسیارەتە هەڵبگرێ هەروەها ئەو ئەرکێکە لەسەر شانی خۆی دیچی وەکو ڕێکخراوێک کە تایبەتە بە ئافرەتان وە شێوەی کە پێویستەکە لە ناو کۆمەڵگەدا ڕۆڵی هەبێت هەموو ئەمانی پێکۆگرێدا و بەردەوامی پێداوە زۆر باشە کەواتە مەبەستت لەوەی ئامانجی یەکێتی ئافرەتانی کوردستان تەنها جەختکردنەوە و پێداگری لە سەمافەکانی ئافرەت نیە ئێوە ئینتیمایەکی نیشتیمانیشتان هەیە کەوا کار بۆ چەند ئامانجێکی تر دەکەن لەوانە پرسە نەتەوەی و سەرجەم ئەو بابەتانی کەوا لە کۆمەڵگە هەیە پێویستە باسی لەسەر بکرێت زۆر باشە بەڵێ ڕاستە زۆر باشە ناسکە خان نوێترین ئامارەکانی توندوتیژی بۆ ئەمساڵ توندوتیژی بێگومان هەر سەبارەت بە ئافرەتان ناڵێم هەموو جۆرەکانی توندوتیژی چەنە ئەگەر لەلات بێت و پاشانیش ئافرەتان بەتایبەتی ڕووی لە زیادبوونە یاخود کەمی کردووە بەنسبەت ئامارەکانی توندوتیژی لەبەرەوەی کە هێشتا بۆ ساڵی 2023 ڕانەگەیەندراوە ماوێتی لە 25 نۆڤەمبەر دوایین ئامارەکان بەڵێ بێگومان دوایین ئامارەکانەوە لەلای با بڵێن وەزارەتی ناوخۆ دوجار بۆ خۆی لە دەستپێکی 16 ڕۆژی هەڵمەتی بەرەنگابوونی توندوتیژی لێبە ڕادەگەیەندرێت بۆی ئێستا ئامارێکی دەقیق نییە بڵام ئەوەنە بەڵام بۆ شێوازێکی ئێمە کوڕێکخراوێکی ئافرەتان کە لە بەردەستمانابێ ئەتوانم باس لە جۆرەکانی بکەم لە شێوازەکانی بکەم بەداخەوە چەندین ساڵە مەسەلەی خۆکوشتن و کوشتن زۆر زۆرە یعنی ئێمە کوێکێتی ئافرەتان ئەمە چەند ساڵە ئیشە سەر بابەتە ئەکەین بە دراسیەکی وردمان کردووە هەوڵمان داوە کە هۆکارەکانی بزانین لەگەڵ دەستنیشانکردنی هۆکارەکانی چارەسەرەکانی چین بەدوایە بچین هەوڵ بدەین لانی کەم ئەگەر ئەو ڕێژەیە تەمەن ئەمە بەتەنها بە ڕێکخراوێک ناکرێن بابەتە ئەمەشی دەستە جەمعی هەموو لایەنێکی دام ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدی ڕێکخراوەکانی با بڵێن ئافرەتان و هەروە لایانی پەیوەندیدار وەکو حکوومەت ئەمانە هەموو پێکەوە بەڕاستی وە هەروەها دەبێت کۆمەڵگا خۆشی بەشدار بێ لەم کارەدا چونکە ئەمە پێیوەستە بە ژیانی تاک بە تاکی کۆمەڵگە و ئەمە تەنها پێیوەست نییە بە کاری ڕێکخراوێک کە بێت تەنها لە 16 ڕۆژی هەڵمەتەکەدا کاری لەسەر بکە ئەمە هەڵمەتێکی نیشتیمانیە تەنها بووی کە دەری بخاتە لەسەر ئاستی جیهانیشان بابەتە ئیشی لەسەر ئەکرێ کە دەری بخە بەڕاستی کۆمەڵگەی مە پێویستی بۆ شیاربوونەوەی کێ دەبێت بزانرێ ئەو ئافرەتانەی کە زۆر جار بەداخەوە ناچار بە خۆکوشتن دەکرێت یعنی بەتایبەتی ساڵی پار بۆی هاتنی کۆرۆناوە لەوانەیە بەراوردێکی ئامارەکان بکرێت لەگەڵ ئەم ساڵە پار کەم بۆ بەڵام هۆکاری کەمی پار نیشانی ئەوە نییە کە باڵێ ڕێژەی توندوتیژی کەمی کردەوە بەڵام لەبەرەوەی کە کۆرۆنا بوو کەرەنتینە بوو کەمتر دام و دەستگاکان و حکوومەت دەوام هەبوو بێ کەواتە سکاڵاکان کەمتر هەبوون ئەم نەبوونی سکاڵایە ماڵێ ڕێژە کەمەکە وای کردووە زۆر جار لە ڕاگەیاندن و باسی واکرا کە ڕێژەی توندوتیژی کەمی کردوێتەوە بەڵام
ئێمە پارژ لە هەڵمەتەکەیەکە لە ناوەڕاستی شاری هەولێر لە لای قەڵا مەراسیمێکمان ساز کرد و وێنەی هەموو ئافرەتانی کە لە هەرێمی کوردستان کە لەبەردەستی ئێمەیە بووە خۆزانی کە ڕۆژانە توندوتیژیەکرێت و قوربانی هەیە بەڵام لەوانێ نێتە بەردەستی ئێمەیان بە جۆری لە جۆرەکان بشادرێتەوە هەر نەکەوێتە بەردەست حکوومەتیش بە جۆرێک بێ بەڵام ئەوانەی کە لەلای ئێمە بوو ئەو وێنانەمان پیشاندان کە بەڕاستی هەموم ئافرەتانە بەرکەوتەی توندوتیژین دوجار ینی گیانی خۆیان بۆتە قوربانی لە پێناو لەوانەیە گومانێک بوو بێ هەڵەت تێگەشتنێک بوو بێیان بابڵێ بیرێکی تونندڕەوی بوو بێ لە خێزانەکەی خۆیاندا بەڵام لە هەموم حاڵەتانەدا بەداخەوە دوجار ئافرەتێک بۆتە قوربانی بۆ ئەم ساڵیش ئێمە کەوکو و یەکێتی ئافرەتان کە دروشمی خۆمان کە کاری لە سەرەکەین ساڵانە ئەم ساڵ دروشمەکەمان بۆ بەڵێ بۆ هاوبەشی نەخێر بۆ خاوەنددارێتی پارشکە دروشمەکەمان تایبەت بوو بە ئەو نەریتە هەڵانەی کە باڵێن چەوتانی کە لە کۆمەلگادا هەوڵ بدرێن ئەوانە بکوچەنجەوە بسڕێنەوە بە بەدیری ئەوە هەوڵ بدرێ بە ڕوویایەکی دنیا بینانە با بڵێن ئیش بکرێت لەسەرەوەی کە ئافرەتیش مرۆڤە دوجار ئێمەش وەکو ڕێکخراوەکانی ئافرەتان بە تایبەتی یەکێتی ئافرەتان تەرکیزمان لەسەر چەمکی مرۆڤ سالارییە نامانێنا ژن سالاری بێ نە پیاو سالاری بێ لەو نەو نێوەندەدا مرۆڤ سالاری دەستی چۆنی دەستێکی باڵای هەبێلا لەناو خێزاندا لەناو کۆمەڵگەدا بۆ یە کاتێکم چەمکە ون بوو نەتواندا ئیشی لەسەر بکرێ ئەبینی ڕێژەکانی توندوتیژی ڕۆژ بە ڕۆژ بەرەو زیاد بوو نەچێت ناستەخان ببوورە ئەکرێت زیاتر ڕوونیکەیتەوە توندوتیژی چەند کردار لە خۆی ئەگرێت بۆ ئەوەی زیاتر ڕوون بێت لای بینەدان چونکە توندوتیژی ئەگەری هەیە بە کەلیمەیەکەوە دەرونی مرۆڤێک بشێوێنێت یا خۆت ناڕەحەتی بکات ئەوەش ئەچێتە بابی توندوتیژیەوە ئەکرێت بە کورتی بۆمان باسکەیت جۆرەکانی توندوتیژی چییە؟ خۆی خاتون توندوتیژی جۆرەکانی زۆرە بەڵام ئێستا ینی ساڵانە توان بڵم ڕێژەکەیان جۆرەکەی زیاد دەبێت ئەوانەی کە هەبوون جۆری توندوتیژی دەرونیمان هەیە جەستەیمان هەیە تەندروستیمان هەیە ئابووریمان هەیە ئێستا مە چەندین ساڵە جۆری توندوتیژی تر دێتە پێشەوە مەسلەی توندوتیژی دەستدرێژی سێکسیمان هەیە بە تایبەتی لەو شەڕ و ناخۆشیانی ململانەکانی کە لە وڵاتێکدا دروست بێ بە تایبەتی لە لای ئێمە بۆی هاتنی شەڕی داعشەوە توندوتیژی با بڵێن دەستدرێژی سێکسی یەکێکە لەو توندوتیژیانی کە زۆرترین بەڕاستی ئەنجامی خراپی لێکەوتوتەوە و ئێستاش ئەو ئامارانە هەیە لە ناو کۆمەڵگەدا ئێستا توندوتیژی لە ڕێگەی سۆشال میدیاشەوە بۆیە ئەوانە چنە بابی دەرونیەوە زۆر جاڵان جامی دەرونیەکە جەستەیشی لێ دەکەوێتەوە توندوتیژی کۆمەڵایەتیمان هەیە جۆرەکانی زۆرن یان بۆ مە ئابووری مەبەستم لەوەی کە هەڵدرێ ئافرەتی خاون ئابووری سەربەخۆی خۆی بێواتە ڕێگریەکانی لە بەردەمایان توندوتیژیە لە ڕووی پێگاندنی لە ڕووی توانامرۆیەکانی خۆیەوە هەموو ئەمانە شناو چوارچێوانی کە بەڕاستی بەداخەوە ینی جۆرەکانی ڕۆژ بە ڕۆژ زیادە بێ ئەمە تەنها وە گوتیشم لە کۆمەڵگی مەدام جۆرە نیە لە هەموو جیهاندا هەیە بێگومان توندوتیژی کە بەڵام خراپترینە کە بەڕاستی دەرەنجامێکی خراپ لەسەر لایانی دەرونیە و کە سەبەجێ دەلەلاانە تا کۆتایی ژیان بم مەسلی توندوتیژی دەرونیە چکە زۆر جار ئەو حاڵە ئەگە تۆ لە ڕووی دەرونیەوە کەسێکی ئارام و ئاسوودە نەبی حتما لە ڕووی کردار و لە ڕووی ڕفتارشوانێ کەسێکی ئاسوودە دەرناکەوی ناتوانانی کاریبارەکانی خۆت بەڕێوە بەری زۆر باڵێن لە جۆرەکانی تری توندوتیژی زیاتر کاریگەری هەبووە بیرکردنەوەکان ئەبن بەکردە شتێک بەڵێ هەموو شتێک بەرە گۆڕانکاریە چێت و ئەنجامێکی زۆر نەرێنی لەسەر ڕفتاری و کەسە بەجێ هێڵێ بەڵام لە کە زۆر چاپەرادەبا بۆ خۆ کوشتنیان جۆرێک لەوانە وەک ئاماژەم پێکرد کە جۆرەکانی خۆکوشتنیان بابڵێن ناچاکردن بە خۆکوشتن کە ئێستا لە هەرمی کوردستان هەیە ئێمە بێ زۆر کار لەسەر و بابەتە بکەین وەکو تیشمێکێتی ئافرەتان زۆر تەرکیزی کردوێتە سەر و بابەتە بەڵام خاڵێکی تر کە لێرە پێویست ئاماژەی پێ بکەمەوەیە ئێمە بۆچی هۆی یەکێتی ئافرەتان ناین کە بە تەواتی چەمکی توندوتیژی لە ڕاگەیاندەیان بابڵێن لە هەڵمەتەکانی خۆمانە زەقی بکەینەوە ئەمە خاڵێکە ئەبێت بە تەواتی کاری لەسەر بکرێ مە وەک گوتم تەنها کاری ڕێکخراوێک نییە بێ هەوڵ بدەین بە پێچان و ڕاستە شانزە ڕۆژەکە تایبەتە بە مەسلەی هەڵمەتی هۆشیاری بۆ بەرەنگا بوونی توندوتیژی بەڵام دەبێ هەوڵ بدێ ئەو چەمکانە بەکار بێنێ کە لە ڕووی دەرونیەوە کاریگەریەکی ئەرینی دروستەکە لەسەر تاک ئەگەر بێت و لە شانزە ڕۆژا بۆیە ئەبینین خاتوون یعنی ساڵی پاریش ئەو چۆنەی توێژینیانە بابلێن ئەو دراسی کە هەمان بوو لەبەر دەست خۆمانە بۆ ئەنجامە گەشتیم بۆچی لەو شانزە ڕۆژە زۆر جارەبینی
حالتی کشتنی افرادان زیاد رگه بله برای که لروی راجعان دنو برای کوتنه کان زورن زودش هم که تندو تیجی بکاری دی طبعا نمیشه کاری کنی بله سر لعنتی برام بل بته بته بابن راجعان زیر بوی انجام که خراب تری دو جار هر جاری که در افراد یک بار کوتی دبی لگل آو تندو تیجانه که رو بروی دبی تو بوی به پیچانی و منابه اوشانه و چم کانه بکار بینی که بتواتی باز د تندو تیجی کنی به حال بدن چم که بکار بینی که هیواش تربی او پیامی که ایم کاری بوده که او بگات لای خالق نه اگم بس منو بکه راجع زیبرام بر یعنی و پیشان بدره که ایم لسنگری کی آنی لسنگری کی دن ایم دو جار هر دو راجع هاو بشن پیکا بوی ایم لدروش میام سالش که دام من آبلا با هاو بشی نخیر بو خوان داره تی بوی که هیچ کام مگلوانه خوان داره تی نم بتهیبتی عفرت بخوی خوان پیگی کی سر بخوی خوی هیا و نه بله لان رجزی برام برو خوان داره تی بکره بکره با ملکیتی هیچ کسیک اما انجا کلمه پیچانه کشی به همان شیواز زور باشه و او هاش ریار کردنه و نیکامالگا کاری که هر روزیه بگو من ارکی راگه اندنه کنه و ارکی همو رخ راو کنه ارکی حکمت که و هاش داری بدار لسر هشته که پیویستیانه گران کاری بسر اب کنو لکو تایش اکویتو سر کار که چون بجه اکا لجیانی روشانی خویده باشه تو باشی باسی تون دو تیجیت کرد افرتک گر دوچاری تون دو تیجی با یکم شد که بی کت چیه بد آیا للاین خزانه کویتی باو کبریایا حوصله یا خود لشونی کارکیتی لهر شونه که به افراد توشی تون دو تیشی ببه توانه پیوست چی بکات و خاله که براستی خاله که جوهریه ابی او حوشیاره للای افراد هبه کاته که لخزانی خویده که رو برو تون دو تیشی به تو لکیو دست بکه بایی که جاره کتر او حالتی لبران برا درست نبه تو براستی دو جور هیا اما یعنی برنگه بنوی تون دو تیشی منه او یا سعی توانی همو مافانه با افراد است برکرد و که اگر هاتو افراد توشی حالتی که لجور بود چیب که اتوانید بانمونه اگر مالی خویده بو نیتوانی دستی بگه با اوی که بچه لبنکی که پولیزن لب نوسینگه کنی برا براده کنی تندو تیجیان لرخ روی که افرادان سکالای خوی بگه اتوانه لرگی هیالی گرمی سو نوازده پیوندی بگه تو اوی که برانبری کرا بگیند بله مگر ام بابت دریجه کشد چون که براسی زور جار مسئله تون دو دیجی مازانی رفتار یک نیه جار یک دو جار کرده به کوکراوی چندین رفتار یک لدوایی که او که تا توانه بانمونه وقت بودم لار خرابی که افرتانه یعن لبر براتی و لنوسینگه کنی تون دو دیجی لبه سکالای خوی تو بارکه لبرم بروی که چی کرده بله ام هوشیاری یا سایی و بابلین مافه بو افرتان زور زور گرنگه مگر اندروی او حقیقه براسی افرتی جناو خیزانی خوی ده خوان پیگه که تایبتی خوی هی نه به هیچ کامیگه لو کسانی که لخیزانی که لگلی داده جین او سنوری که پیوسته به پراسی جیانی تاکی برابرو او سنوری ببزندره بشکندره با یکتی که افرتی هستی کر که نگن نو خیزانی خوی ده تنانه نو شونی کار کردینی خوشی چکه پیمانوانه به تنانه نو خیزانتون دو تیجیه کره زرجا با پیچانو خیزانه که خوی پیگه که بابلین تواوتی سر بخوی دا بم عفرتا در روی درونیه و خوان کسایتی که تایبت من بخوی دی بلان بپیچانو لشوینی کار کردینی لشوینانو تون دو تیجی لگل آگره که اچه تا دروی چارچوی خیزان بویا چون او مافانه که هینه نو خیزانی خوی تون دو تیجی لگل آگره سکاله اک تو مرکب بدوی حقی خوی دا بگره به همان شوازی اگر لشوینی کار کردینی خوی رو برو کاری کلو جوره بو اتوانه سکاله خوی تو مرکب و دوی او حقب که براسی لروی درونی و کاریگری خرابی بسر به جهش تو بایا ما گرنگ براسی افرادان در بیلم رو و شهریکی طاویان هبه تو و چونالی بیدنگ نبن لبرم براوی که تون دود چونکه او بیدنگی جاری که تر نبو جاری که یعنی ورده بوده دوباره به لوانه شب پیش درشن و کاتی خویاتو کردن بیست دابن لوانه خراب تریش بیتو گوره تریش بیتو او کاتا اگر سرطه کشکی چهار سر توانرن بچن قناقی چهار سر بکره لانی لا دو جاره به سختی و بچون لی بناره حتی کشکی با چهار سر بایی گرین که افرتان هو شریان هی بله بران بر معفکانی خویه سور باشا نسک خانو که ازانین بیجگل رخ راوی افرتان چندین رخ راوی در هی کوا کار لسر اوکیستان دکن و کار لسر معفکانی افرتان کن وکو رخ راوی افرتان چی لی ایو دا هی کوا جیواز به رخ راو کنی تر افرتی که توشی دوچاری تون دو تیجی دبتا و یا خود دوچاری گیچالی سکسی دبتا وانه
افرتان رخراوی افرتان هلب جرد و بر له هر رخراوی کیتر ا امو کوکیتی افرتانی کوردستان بشک معنی بنای پیشگیری کومالایتی و بلان بدل لوش پیمانگی امیزی خیزان معنی بو پرسا کومالایتی کان بشو ترجم پیمانگی هر هبوا و توانی ویتی خدمتی کی برچاو بک به همو افرتانی کا رویان کردو تام رخراوا تن نکتن حال هر شونه یعنی بابل نشونه کی تایبت امو کوی کتی افرتانی کوزان لسر جمهری می کوزان انجمن و ناوند من هه همو او کیسانه کا روبا کا دین نامی کتی افرتانی کوزان خوشبختانه زربی زوری کا تجنیوی کشمن هه کا تقریبا حالا نبم نزیکی حوصات و سی و اونده کس کا رویان کدو تی کتی افرتانی کوزان چهار سر کران قضیه کنیم طبعا می چند ساله که دیاری کرا بود باسکم بلام خوش تزانی که هندگ جار کیشه هه با دانشن دو دانشن چهار سر ناکره پیوستی با کاته موده اکی زیادری دوه امانش براسی شماره که زورن که بردوان بدو دا چونیان بوده کرد تنها نه بلین تنها اونیا افرته که بیلی لای اما سکالایگ بکاتو اما تنها گوی گریگ بینده گلی نه با پیچانو پرزاری خوبخش من هی که بردوام نگلم کسانه نگلم افرتانه بردوام بین کرد که دا پیوستیان بر رنمی یا سایه به یان زور چاره کسانی که آجیت محکمه لرگی پارز خوب شکانی خومنو چاره سری که شکانی هم بوده کریه یعنی وقت بودم ام پیمانگه تنها لروی اوانیه که کسی کان ور بگریه حالا که زور دا بایی که سرطا حال بگریه چاره سری که شکی با بگریه او کسانی که پیوستم به دروز بونیم که شو بانگ دا گریه قصنانه گلا گریه به چندین دانشن حالا ده که شکا چاره سر بگریه نگه تا استیوی که بابل الیکترازان نبینی ام افرت و خزانه که خوی درست ببیه بایی امانه همون پیویسی با قوناغ و با چندین دانشتن هم و گوتم خوشبختانه زوبه زوری امانه چهار سرکره بلا کشش امینه تا براستی خو من از این کمالگیه که اشین که کشکان زور اوی که یکیتی افرتان جاده که تا براستی ام پشو دریجیه و هبونی و از مونه زوری که لبواری افرتان دا کاری کده بایی همیشه میکانیزمی نو امراز دینوی وای کدو که چون لی به دنیا بینی کنیم و معمولا بکار گلوب کسانی که دیتلا همی به شواز تقلیدی که چهار سر نکریم به پیچوانه و یعنی آوریگا چهاری که هیتی با دست نشان کردنی بابلین چهار سر کرد است و شد واری گریل از خونی پیش وتری خوی چون که اون نگر لایی مثلا دادگاه کنیشه همه حالتانی که به شوازه که کشی کی پیچار سر کرد حالا دی با کشی کش سودی لور بگیره بالام کشش بو کشش فرقی هست براستی زور باشه کیسته پیوندی به کسی که نزدیک مال کرده بود که آفرته بود لمالویا حوصله رکی رکی پیناد اپچیت دروانه و هیچ امراضی که پیوندی کردنیش اینیه تا وقت بتواند سکالتو مرکت یا خود بتواند اوتوندو تیجی که برانبری اکاد بگویزه توانه با خوشحالی و رقمی من یعنی آواته بلا حتا که استا حالی نداوه که پیوندی که تو حالتا که بگینه تو بیشی گینه پیویسه بشه ویکی نهینی ایشی لستر کرد لحالتا که وای چی ده کرد اگر کسی که خوی نید راستا خوست کالا بکت بلا بیشی اوید کسی که بحانه ایو بچید لب حالتا حالا درید لبرای تلفون اوه پیوندی بکره بلا خو بلانی که مو کسی خوش پیوندی بکر یعنی پیوندی بکر با بون مبرای خرابه که با هر شوینه که سکالاکی خویلی کردو حالا دری لرگی تلفون و قصی لگلا بکره چون او کشی دروز بو ها کارکانی چیه و سر تا حال بری باری که آرامی بو خوی بو خزانه که بگرند ری تو بلام دواجر اگر او بو خوی نیت سکالانه کت خوی خوانی سکالاکانه بی هیچ کسی نه توانه چه لبری او کسی سکالا تو مرکه به خوی آمده هی بید لعراسه کنی سکالاکی و گوی بودیش او پیوندی کردن با هلی گرمی سونوز دا اوش رگه چاره که زور زور آسان و بله بله او پیوسته با وزارتی نو خو بله هلی گرمی سونوز دا خاتون از که زور با کرتی اگر بسی شانزه روژه برنگر بونوی تون دو تیجی من بابگید که 25 نوامبر و لین زیگ دبی نوانه که رو پروژه افرتان چیه با شانزه روژه او که کتی افرتانی کردستان با هم سالنخ شارگه کی تایبت من هیم جه دروش می بله با ها باشی نخیر با خانداریتی بله او نقشه رگه من بوی که چون برنگابونی تو نوتیجی هبین نسب نمای جندر و تمامی اما سالی پاریش همه بو ام سالیش دست یک من هیا او دستا که هر بابلین پنج پنجا که دروش میکی لسن نوسره و
و براسی دمانه به هندک بیل کردن و هندک پیام هیلنا و کامل گده و گویتم بزمانه که صفت کاری لسر بکن و ایشی لسر بکن و تا او میکانیسم صفته او نرمه که پیویسته که هم لروی راگاندن و لروی چالاکی کن و بخلکی بگینی در انجامی که زور باشتری ها بولوی که پیامی که توند مانه به تعبیتی و گویتم نشانز روشه که لبران بر خلکه ام خوی کتی آفرتان بدر لوی که لرگی سیمینار و کار و همو او پانیالانی که تون بابرین توی جنو اماده کراون لسر بابتی شانز روشی برنگر بونو که لطواوی انجمن و نواندو همو که مکتبی سکتر در اماده من کردو بیکو معنیمش سالانا لسرتای دسپیکی حلمتا که برنامو اجنده خو من با شانز روشی که راگینی که لکوی ام شانز روشی لسر استی بکیتی افرادانی کردوستان چه برنامه یک من هیا و اوی که ضرور به براستی کوی همو اوی که ایما یک برنامه من هیا و تا او پلانی که دادن روی که تی افرتانی کروزان لطواوی انجمنو نواندکان مکتب سکتره جیب جیب دکریم اما انجا کش وقت باسم که لجر او دروشمه دایی که کاری بود دکریم طبعا حلب جادنی دروشمه به پی دراسه ساله که دبید و نزیک دبیلو دروشمه جیهانکه که بابلن کلسه استی جیهان کار به چه دروشمه دکریم بلام ایما حالا دین او دروشمه که خومندانی نزیک بیلو بلام به پی خوندنو تگشتینی پر سیاتو ناو کامل که خومنده دی گنجینی چکه زور جار ترجمه کردون ورگرانی دروشمی ولاته که تر بو ایما نابی هر کامل که خود تزانی خامو داری تی بابلن تابد مندی خوی هیا بگمه بلام ایما جاره که تر او یه نایی که کامل که کردی ده هیا و بزنی امسال چی بابت کاریگری ها بو چی بگری بو کم کردن و حالتانی روی داوا یعنی بپیچانه بو برس کردن و او خاله باشانه که کمالگی خو منده هیا اما سالانه سبنمه او بریا کوتنانه او انجامانه اما دروش مکندنه و پلانی شانز روشه که راه گینی بله خاتو ناسک سعید اندامی مکتبی سکرتر تیکیتی افروتانی کردستان زور سپاس کوا لم اواری و لم دیداری علاقل ما نبوی تو والایم پرسیارکانی اینوانه فرمو دعوتی خود بگین و مال آوای خود بکن زور سپاس بایی وشماندو نبن هیوا درمم جور برنامانه کتابت با افرتان زیادر بگیر چکا با راستی گرینگا لرون را گندن و اگر چی همو رخ راکانی افرتان جبو خوان خوانی را گندنی تابد بن بلام اونش گرینگا که بتوان دری رومالی که زور باشی که سکانی افرتان بگری به تابد که وادن زیگ دبینون لشانز روشی برنگر بوین تون دو دیجی حال بده لو شانز روشه او پیامی که دگا بخلق پیامی که نرم بی و پیامی به براستی دمانه چم که مروف سالاری لزر همو بابتا کن بی دستان خوش بی من دوی نبی بخیر بیستر چام بینران عزیز لرزا کتایی به برنامه اواری اسلمانی دینین و هوا در مصوری حبوبت کتگی شد